مەسعود بارزانی سەرۆکی پێشووی هەرێمی کوردستان پەیامێکی سەرخۆشی بۆ کەسوکاری قوربانیانی بوومەلەرزەی شارەکانی کوردستان بڵاو کردەوە. مەسعود بارزانی ڕۆژی دووشەمە ڕێکەوتی 22 خەزەڵوەرینەوە دووشەشیە تاوی لە پەیامێکدا بە بۆنەی گیان لەدەستدانی سەدان هاوڵاتی لە ئەنجامی ڕوودانی بوومەلەرزە پەیامێکی سەرخۆشی ئاراستەی کەسوکاری قوربانیەکان کرد. لەم پەیامەدا هاتووە بەم بۆنە خەمناکەوە سەرخۆشی لە کەسوکاری قوربانیان و خەڵکی ناوچە زیان لێکەوتوەکانی بوومەلەرزەی شەوی ڕابردوو دەکەم و هیوای چاکبوونەوەی خێراش بۆ بریندارانی ئەو ڕووداوە دڵتەزێنە دەخوازم. بارزانی لە بەشێکی دیکەی پەیامەکەیدا هاودەردی و هاوسۆزی خۆی لەگەڵ قوربانیانی بوومەلەرزەکەی دەربەندیخان و پارێزگاکانی هەڵەبجا، کرماشان، ناوچەکانی قەسری شیرین و سەرپڵی زەها و دەربڕی و هیوای چاکبوونەوەی خێرای بۆ بریندارانی ئەو ڕووداوە دڵتەزێنە خواست.